یەک لە هۆکارەکان کە تەڕادەیەك تورکیا سوودی لێوەردەگرێتن بێدەنگی ئەمریکایە. ئەمریکا وڵاتانی هاوپەیمان تا ئێستا بە هەموو شوێک بێدەنگ بووینە لە هەمبەر هەر هێرشێکی تورکیا بۆ سەر خاکی هەرێمی کوردستان و حتا عێراقیش. ئەگەر هاوپەیمانان تەڕادەیەکی هەڵوێستەکیان هەبا پێم وایە تورکیا نەیدەتوانیەوە بکات. بەڵام تورکیا سوود لەوە دەبێنێتە ئەندامی ناتۆیە و هاوپەیمانە لەگەڵ ئەمریکا. و لەگەل ئەوەشدا زیاتری هەموو وڵاتێکی جیهان سوودی لە مەسەلەی تیرۆری وەرگرت تورکیا. خاڵێکی تریش هەیە مەسەلەی لە ئاوازی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمی کوردستانە ئەوەش کە کێشە ناوخۆییەکان ئەوەندە زۆرن نانتوانیوە تا ئێستا وەکو پێویست بۆ نمونە ڕێگری لەو هێرشانەی تورکیا بگەن لەسەر هەردوو ئاست. بینیمان لە ساڵی ڕابردوو لە گوندێکی سنووری زاخۆ کە تورکیا بردمانی کرد و ژمارەیەکی زۆری هاوڵاتیانی عێراقی شەهید کرد لە ناوچەیەکی گەشتیاری. حکوومەتی عێراق ڕاست هەندێک هەنگاوینا و ناڕازی بوون و بەیاننامە و ئیدانە ئەو شتانە، بەڵام وەکو پێویست نەیتوانی لەسەر ئاستی نێودەوڵەتی سنوورێک بۆ تورکیا و بۆ دەست درێژیانە دابنێتن. خاڵێکی تریش هەیە بە شێوەیەکی گشتی ڕەوش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست تەڕادەیەکی بەپێی مەوقعی استراتیژی تورکیا کە هەم لە بن سێبەری سەیوانەی ناتۆیە و هەم لەسەر سفرەی ئیران و ڕووسیاش دەخواتن، ئەمەش تەڕادەیەکی فاکتەرەکە کە تورکیا سوودی لێوەردەگرێتن. بۆ نمونە هەڵوێستی ڕووسیا، هەڵوێستی ئیران لە مەسەلەی لێدانی کورد تورکیا پشتڕاستە بە هیچ شێوەیەک هەڵوێستێکی نییە لە بەرامبەر ئەم هێرشانە و ڕەنگە لە بنەوە دەستخۆشیشی لێ بکاتن. ئەوجا بۆیە ڕەنگە ئەگەر بوردی بچنە ناوی هۆکاری زیاتریشی هەبێتە.